بەرپرسانی ئێران دەڵێن ئاسمانی ئەمریکا هەور بێت یان خۆرەتاو هیچ کاریگەریەک لەسەر ئاسمانی ئێراندا نانێت. ئەوەمان شێتی سەرەکی لاپەڕی یەکەمی بەشێک لە ڕۆژنامەکانی ئێرانە بۆ ئەوەی بەڕای گشتی شەقامی ئێرانی بگەێنن کە بۆ ئەوان هیچ جیاوازیەک لە نێوان جۆ بایدنی دموکراتەکان و دۆنالد ترەمپی کۆماریەکان نییە. هەر کامێکیان بێ هەر دژبەری کۆماری ئیسلامی ئێرانن. هیچ جیاوازیەکیان نییە، هەردووچیان یەکن. سیاسەتی گشتیان وەکو یەکە، هەر کامیان بێتە سەرۆک دژی ئێرانن. بەرپرسانی ئێران ئەگەرچی بە ئاشکرا پشتیوانی هیچیان ناکەن، بەڵام بە لێدوانەکانیانەوە دیارە بەسەرکەوتنی بایدن یان لانی کەم دۆڕانی ترەمپ خۆشحاڵن. حەسەن ڕۆحانی سەرۆککۆماری ئێران ڕۆژی پێنجشەمە گوتی ئەو پیاوەی لە کۆشکی سپی بوو، ئەوە شوا لێک درایەوە کە ترەمپی بە دۆڕا و ناوبردووە. محەممەد جەواد زەریف وەزیری دەرەوەی ئێرانیش قەت نەیشاردۆتەوەکە جیاوازی لە نێوان بایدن و ترەمپ دەکات. پەرلەمانتارێکی ئێرانیش دەڵێ شیعەکانی ئاریزۆنا هۆکاری دۆڕانی ترەمپ بوون. هەموو ئەوانە وانیشان دەدات ئەگەر سەرکەوتنی بایدن بەدەستی ئەوانش نەبێ، ئەوا بە دڵیانە. بەڕێز بایدن لە ڕووی کەسایەتیەوە باشترە، بەڵام لە ڕووی سیاسەتی گشتی هەریەکەن. جۆ بایدن ڕایگەیاندووە ئەگەر بە سەرۆک هەڵبژێدرێت ئەوا ئەمریکا دەگەڕێنێتەوە ڕێککەوتنی ئەتۆمی ئێران و وڵاتانی پێنجکۆیەک. بەڵام دەست ڕاگەیشتنی ئێران بە چەکی ئەتۆم بە هێڵی سوور دەزانێت. هەروەها دژی دەستێوەردانی ئێرانە لە ناوچەکە و جیاواز لە ترەمپ نەیشاردۆتەوە پرسی مافەکانی مرۆڤ لە ناوخۆی ئێران بۆ دیموکراتەکان گرنگە. هەر بۆیە بەشی زۆری بناژەخوازەکان و نزیکەکانی ڕێبەری ئێران جیاوازیەک لە نێوان ترەمپ و بایدن نابینن. ئەوانی تریش بەسەرکەوتنی بایدن دڵخۆش نین، بەڵکو دۆڕانی ترەمپیان بەلاوە گرنگە.